وما أمروا إلا ليعبدوا إلا ليعبدوا إلها واحدا ئەمنا پێ نەکراوە ئیلا بەچی ئیلا بەوەی کەوا خودا بپەرستن بە تاک و تەنها ئەو پەروەردگاری کەوا پاک و بێگەردە لەوەی کەوا شەریکی بۆ قەرار بدرێت پەروەردگارمان بەریئە لەوانەی کەوا هاوار بۆ پەیدا دەکەن هاوار ئەکەن لەگەڵ ئەودا بە غەیری ئەو پشت و پەنا بەس ئەڵڵایە بۆیە خدای گەورە پاک و بێگەردە لەوەی کەوا شەریکی بۆ قەرار بدرێت ئەڵڵا ذاتی ئەڵڵا بەس خۆیەتی ئەو خالقمانە ئەو ڕازقمانە ئەو دەمان ژێنێ ئەو دەمان مرێنێت و زیندومان دەکاتەوە پرسیارمان لێ دەکات ئایا تۆ لە غەیری خوایە هاوارت بە کەسی تر ئەکرد؟ پەنات بۆ کەسی تر دەبرد؟ بۆیە بەڕێزان تەوحیدی خوا یەکتاپەرستی خوا یەکەم شت بووە کەوا پێغەمبەران عەلەیهیم سەڵات وسەلام کە قەومەکانیان ئاگادار کردوێتەوە.